وذکر فإن الذکری تنفع المؤمنین. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعین خۆشەویستان و بەڕێزان وتاری ئەمجارەمان لە زنجیرە باسی یاددا وەکو تەواوکەری وتاری ڕابردوو لە ژمارە پێنجی زنجیرە باسی یاددا لە ئەڵقەی پێنجەمدا باسی مرۆڤە دەمامکدارەکان دەکەین. ئیسلامی ئێمە، ئیسلام کە شاخەڵاتی خوای پەروەردگارە بۆ هەر یەکێک لە ئێمە هیچ نیعمەتێک لە نیعمەتی ئیمان و ئیسلام گەورەتر نییە لەسەرمان، ئەوەمان نیشان دەدا ئیسلام ئەوە فێری مرۆڤەکان دەکا، فێری ئیمانداران دەکا کە یەکڕوو بن، کە ڕووی ڕاستەقینەی خۆیان بەردەوام ئاشکرا بێ. بۆچی ئیسلام ئەوەندە گرینگی داوە بەوەی کەوا مرۆڤ یەکڕوو بێ دووڕوو نەبێ؟ ئیمانداری بە حەق بێ و مونافیق نەبێ؟ خۆی نەخەڵەتێنێ، چونکە یەکەم شتێک کە ئینسان لە دەمامکداری و ماسکداریدا زەرەری لێ دەکا خۆیەتی، فێڵ لە خۆی دەکا، بەردەوام دەروونێکی نائارامی هەیە و پاشان کۆمەڵگا فەوتاوی دەستی ئەو کەسانەیە کەوا دووڕوون، کەوا ماسکدارن، هەرچی شێواوی کۆمەڵگایە، ئەوانەی کۆمەڵگا دواکەوتووەکانن لە بواری کۆمەڵایەتیدا، لە بواری ئابووریدا، لە بواری سیاسی و ڕامیاریدا، لە بواری حوکمڕانی وڵاتدا هەموو ئەو وڵاتانەن کە خەڵکەکانی بە زۆری دەمامکدارن، واتە ڕووی ڕاستەقینەی خۆیان شاردۆتەوە، بە دیوێکی ترا خۆیان نیشان دەدەن، بە شێوەیەکی تر ڕەفتار دەکەن. بۆیە ئیسلامی ئێمە بەردەوام هانمان دەدا و لەسەر ئەوە ڕامان دێنێ و پەروەردەمان دەکا کە یەک ڕوومان هەبێ، کە بە ویستی خوای پەروەردگار ماسکێک نەبەستین، فێڵ لە خۆمان نەکەین، مرۆڤی ماسکدار، دەمامکدار، دووڕوو، خۆی دەخەڵەتێنێ، دونیایەکی پڕ لە ناڕەحەتی و نائارامی و دڵەڕاوکێ دەباتە سەر، خۆی لە خودی خۆی ڕازی نییە، بەردەوامیش لە دڵەڕاوکێ و مەترسی ئەوەدایە بەرامبەرەکانی پێی بزانن و بزانن ئەو کەسە نییە. وە بەروەها بۆ قیامەتیش، لە قیامەتا مرۆڤی دەمامکدار و دووڕوو ماڵوێرانە. پەروەردگار دەفەرمێ، الذی ینفق مالە رئاء الناس ولا یؤمن باللە والیوم الآخر، لە سورەتی البقرە ئایەتی 264 دا باسی دووڕووەکان دەکا، باسی مرۆڤە دەمامکدارەکان دەکا، دەفەرمێ، الذی ینفق مالە رئاء الناس، ماڵەکەی دەبەخشێ، ینفق بەردەوامیش دەبەخشێ یەعنی کەسێکی بەخشندەیە لەبەر چاوی خەڵکە ئەو پارەی بە ڕەنجی شانیش پەیدا کردووە بە ڕەنجی شان پەیدا کردووە دەشیخاتە دەمی خەڵکەوە واتە خەڵکێک ئیستفادەی لێ کرد و لە دەمی خۆی و ماڵ و منداڵی گرتەوە بەڵام گرفتەکە لە کوێدایە لا یؤمن بالله ئیمانی بە اللە نیە سبحانه وتعالی ئیمانی وا نییە کە ئەم پارە و پوڵ و سەروەت و سامانە ئەمە فەزڵی خوایە. وتاری دوێنێ باسی ئەوەمان کرد لە ئەڵقەی چوارەمی زنجیرە باسی یاددا کەسێک کە دەوڵەمەندە ئەگەر تەنها دەڵێی کەسابەتم کردو هەوڵم داوە ئەوە بەشێکی خۆت کە ئەوەشیان هی خوایە چونکە خودای پەروەردگارە تۆی دەوڵەمەند هاتووە جەستەی ساغ کردووی جەستەی بەهێز کردووی زیرەکی پێ بەخشیوی، عەقڵی پێ بەخشیوی، حورمەت و متمانەی ناو بازاڕی پێ بەخشیوی، بارودۆخ و ئەمنیەتی وڵاتی بۆ لەبار کردووی، شەڕوشۆڵ و جەنگ و ئاوارەیی و کاولکاری لە وڵاتەکەتدا نیە و سەروەتەکەت لە دەست دەی، دڵی خەڵکی بۆ نەرم کردووی بە متمانەوە بێن شتت لێ بکڕن، زیرەکی ئەوەی پێ بەخشیوی لە چ بازاڕێکا کار دەکەی، لە چ شوێنەکا کار دەکەی، چ شتێک دێنی و ئاڵوگۆڕی پێ دەکەی کە سوودت پێ بگەیەنێ و تووشی زەرەر نەبی، بۆ خۆی بە گەورەیی خۆی لە زەرەر و لە بەڵا و لە موسیبەت و لە سووتان و لە دزی و لە تاڵان تۆی پاراستووە ئەمانەی هەموو پێ بەخشیوی وە پاشان ئەوە کە بازاڕی کاری بۆ کردوویتەوە یەعنی بۆ نموونە ئەگەر خەڵک فەقیر و هەژار و بێ مووچە و نەدار بن بازاڕی تۆ گەرم نابێ خوای پەروەردگار خەڵکانی هەمووی بوژاندۆتەوە گیرفان و باخەڵی گەرم کردوون مووچەیان وەرگرتووە داهاتیان باشە بۆ ئەوەی تۆی دەوڵەمەند کار و کەسابەتت باش بێ. ئەگەر خەڵک هیچی لە دەستنا نەبێت چی لێ دەکڕدرێ ئەمانە هەمووی خوا بۆی کردووی کەچی پەروەردگار دەفەرمێ پارەیەکی زۆریش دەبەخشێ ينفق بە بەردەوامی بەڵام لا يؤمن بالله ئیمانی بە ئەڵڵا نییە و ئەزانێ ئەمە هی خۆیەتی. والیوم الاخر بڕوای بە پاداشتی خواش نیە. پاداشتی ئەو تەنها دونیایە، دونیایە کە خەڵک پێی بڵێ بەڕاستی مرۆڤێکی بەخشندەیە، بەڕاستی سەخی تەبیعەتە، بەڕاستی دەست و دڵ واڵایە. ئێ لە دونیادا ئەوەی تۆ چاوەڕێت دەکرد، خوای پەروەردگار العدلە، خوای پەروەردگار مسقاڵە زەڕڕە کەمتر ئەوەی وجودی هەبێ لە گەردوونا بە ئەندازەی ئەو گەردە بچووکە و گەردیلە بچووکە ستەم لە هیچ کەسێک ناکا. ئەو کەسە خۆی نەیویست. خۆی قیامەتی نەویست، بڕوای بە پاداشتی خوا نەبوو، بڕوای بە اللە نەبوو سبحانە وتعالی، خوای گەورەش لە دنیادا پاداشتەکەی ئەداتەوە، بە ئاواتی خۆی دەگا، خەڵک مەدحی دەکا، ستایشی دەکا، لەوە ئەچێ مێژووش ناوی باش بنووسێتەوە، بەڵام لە قیامەتا هیچی پێ نییە، چونکە نە بڕوای بە خوا بوو، نە بڕوای بە پاداشتی خوا بوو. دەی هەموو خەڵکی سەر زەوی مەدحت بکا، لە دوای مردنەوە کە چوویتە قیامەت، تۆ لە بەهەشت مەحروم بی، ئەو هەموو خێر و چاکەیە کەسێکی تر هەر وەک تۆ کردوویەتی بەڵام چاوی تەنها لە ڕەزامەندی خوا بووە وتویەتی خوایە هەمووی هی تۆیە خوایە بۆ قیامەتم خەزێنەی قیامەتم بانقی حیسابی قیامەتم پڕکە ئەم دوانە ئەویان پێی چوە بەهەشت ئەوەشیان چوە جەهەنەم. چاولێ دەمامک دارەکە دووڕوەکە کە بە حساب خۆشی وا نیشانداوە من لەبەر خوا کار دەکەم بەڵام خوا دەفەرمێت لە ناخەوە بڕوای بە خوا نەبوو بڕوای بە پاداشتی خوا نەبوو خۆی خەڵەتاند یەکەم زەربەی گەورە لە خۆیدا متمانەی بە خۆی نەهێشت خۆی مەحروم کرد لە بەهەشت و پاداشتی خوای پەروەردگار قورئانی پڕبەرەکەت و بەخشش دەفەرمێ یراؤون الناس ولا یذکرون اللە الا قلیلا مرۆڤە دەمامکدارە دووڕووەکان بەردەوام ڕووپامایی خەڵک دەکەن، بەردەوام چاویان لەسەر خەڵکە. ئەگەر لەناو خەڵکا بن زیکری خوا دەکەن، بەڵام ئەگەر لەناو خەڵکا نەبن زیکری خوا ناکەن، یادی خوا ناکەن. وەکو قورئان لە سورەتی الماعونا دەفەرموێ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون الذین هم یراؤون ناڕەحەتی و ئازاری بە ئێشی دۆزەخ بۆ ئەو کەسانەیە بەدبەختی و دڵناڕەحەتی دونیا بۆ ئەو کەسانەیە، ویژدان نائارامی بۆ ئەو کەسانەیە کە نوێژ دەکەن، بەڵام عن صلاتهم ساهون لە نوێژەکانیان بێئاگان، یەعنی نوێژەکانیان بەس ئەوەیە دەکەن، زۆرێک لە زانایانی ئەهلی تەفسیر فەرموویانە ئەمە مەبەستیان مەبەستی ئایەتەکە لەو کەسانەیە ئەگەر چاوی لە خەڵک بێ کۆڕ و مەجلیسەکە قەڵەباڵغ بێ و خەڵک بیبینێ هەڵدەستێ نوێژی جەماعەت دەکا، زیکر دەکا، دەپاڕێتەوە بۆ ئەوەی سەرنجی خەڵک بەلای خۆیدا ڕاکێشێ. ئەگەر چۆوە ماڵێ و کەس ئاگای لێ نەبوو، ئەگەر زانی چاوی کامێرای لەسەر نییە و کەسی بە دەورەوە نییە، یەک نوێژیش ناکا لە ماڵەوە. کەواتە یراؤون الناس هەموو کارەکانی بۆ خوایە. سەیری وردی قورئان کەن بەڕێزان، لە مانگی قورئانداین، مانگی ڕەمەزان مانگی قورئانی پڕ بەرەکەت و بەخششە. لەسەر وشە بە وشەی بوەستن، ڕۆژانە زۆرترین کاتتان بە قورئان ببەخشن. قورئانی پڕبەرەکەت و بەخشش دەفەرموێ، الذین هم عن صلاتهم، لە نوێژەکانیان بێئاگان، واتە ئەو نوێژەی کە دەیکەن بێئاگان لە ئەوەی کە ئەمە فەرمانی خوایە، ئەمە پاداشتی خوای لەسەرە، ئەگەر نەیکەی عقوبەی خوای لەسەرە، هەڕەشەی توندی قورئانی لەسەرە، هەڕەشەی توندی پێغەمبەری صلی اللە علیە وسلم لەبارەوە هاتووە، ئەوان ئەوانە نازانن، بێ ئاگان، یراؤون الناس، بەس چاویان خەڵک دەبینێ. عەرزم کردن ئەگەر لەناو قەرەباڵغی و کۆڕ و کۆمەڵێکا بن، نوێژێکی زۆر باش دەکەن خەڵک ئەڵێ وەڵا برا بینیومە بەخوا فڵان کەس نوێژ خوێنە شاهیدی خەڵکت بۆ درا بەڵام ئەو کاتەی کە چوویتەوە بۆ ماڵەوە کەست لەلا نەبوو هیچ کەس نەیبینی بە خەیاڵتا نایە و نوێژەکە ناکەی ئەوە تەنها نوێژەکە لەبەر چاوی خەڵک بوو لە نوێژەکانیان بێ ئاگان پەروەردگار نەیفەرموو فی صلاتهم ساهون نەیفەرموو لە ناو نوێژەکانیاندا بێ ئاگان ئەگە وابوویایە بەخوا یەکێکمان دەرنەدەچووین فی صلاتهم ساهون لەگەڵ عن صلاتهم ساهون ئەوەیە جیاوازیان ئەوەیە فی صلاتهم یعنی لە ناو نوێژەکەیاندا جار هەیە تووشی هەڵە دەبن تووشی بێ ئاگایی دەبن هەر یەکێک لە ئێمە زۆر جار لێمان تێک چووە چەند ڕکاتت کردووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە قیاسی ئەو ناکرێ بە ئێمە پێغەمبەر صلی اللە علیە وسلم جارێکیان نوێژی نیوەڕۆ بووە یان لە فەرموودەدا دەفەرموێ نوێژی عەسر بوو لە جیاتی چوار ڕکات دوو ڕکاتی کرد کاتێک کە دوو ڕکاتەکەی کرد و تەحیاتی خوێند و سەلامی دایەوە ڕووی کردەوە هاوەڵان بۆ تەسبیحات دانیشێ لەو کاتەدا یەکێک لە هاوەڵان بە ناوی ذولیەدەین واتە خاوەن دوو دەست دیارە دەستی لە خەڵکی درێژتر بوون بەوە ناسراوە. بۆتە لەقەبێک بۆی، پەنجەکانی دەستی، دەستەکانی، باڵەکانی لە خەڵکی درێژتر بوون. بەو ناوە ناسرابوو. عەرزی کرد، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئایا نوێژ لە چوار ڕکاتەوە بوو بە دوو ڕکات و کورت کرایەوە لەسەرمان؟ لەمەودوا نوێژی نیوەڕۆ یان عەسر لە جیاتی چوار ڕکات دوو ڕکات بکەین، یان لەبیرت چوو؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، هیچیان نەبوو. نوێژێکی تەواوم بۆ کردن. نوێژ لە چوار ڕکاتەوە کورت نەکراوەتەوە بۆ دوو ڕکات و لە یادیشم نەچوو لەبیرم نەچووە. وتی، بەڵێ وەڵڵا ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تۆ دوو ڕکاتت کرد. پێغەمبەر صلی اللە علیە وسلم بە سەحابەکانی فەرموو بە هاواڵانی دەوروبەر و مزگەوت و ئامادەبووانی نوێژی جەماعەتەکە فەرمووی ذولیەدەین ڕاست دەکا یان ئەو بە خەیاڵی خۆی وایە؟ وتیان وەڵڵا قوربان ڕاست دەکا جەنابت دوو ڕکاتت کرد و سەلامت دایەوە. فەرمووی دەفەرمێ پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی هەستنەوە هەر هەستا و بە بێدەنگی خێرا اللە اکبری کرد و دوو ڕکاتی تری کرد و تەحیاتی خوێند واتە نەچوو لە ئەوەڵەوە نوێژەکە بکاتەوە دوو ڕکاتی تری تەواو کرد کردی بە چوار تەحیاتی خوێند پێش سەلام دانەوە دوو سوجدەی سەهوی برد و سەلامی دایەوە ئەمەی فێری ئێمە کرد کە بەم شێوەیە سوجدەی سەهو هەیە کەواتە پێغەمبەر صلی الله علیه وسلم لەوانەیە لە ناو نوێژە بەهۆی حاڵەتێکی ئیمانی زۆر بەهێز کە بەسەری داهاتووە لەو کاتەدا یاخود بیرکردنەوە لە بابەتێکی کاروباری زۆر گرنگی موسڵمانان و دینی ئیسلام خەیاڵی ڕۆیشتبێ بۆ شوێنێک و دووڕکاتی کردبێ. وەکو خەیاڵی ئێمە نەبووە لە ناو نوێژا بیر لە کاروباری دونیا بکاتەوە، بیر لە بازاڕ و پەیداکردنی پارە و بژێوی ژیانی ماڵ و منداڵ بکاتەوە. خەیاڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ڕۆیشتووە بۆ ئەوەیان نەبووە. بەڵێ خوای گەورە نەیفەرموو فی صلاتهم ساهون، وەیل بۆ ئەو کەسانەی لە ناو نوێژەکانیاندا تووشی بێ ئاگایی دەبن، ئەو کاتە کەسمان دەرنەدەچوو، بەڵام فەرمووی عن صلاتهم، بێ ئاگان لە پەیامی نوێژ، وەکو لە پێشەوە باسی دڵ ڕاگرتنی هەتیوان و بێ باوکان و یارمەتیدانی هەژاران و نەداران دەکات لە ئایەتەکانی پێشووی سوڕەتی الماعوندا، یەعنی ئەم نوێژە هیچ بەزەییەکی لە دڵا دروست نەکردوون، پێنج فەرزە لە مزگەوتە، عومرە دەکا، نوێژی سوننەت دەکا، بەڵام عن صلاتهم ساهون، بێ ئاگایە لێی، هیچ ڕەفتارێکی جوانی تیا دروست نەکردووە ئەم نوێژە، دڵێکی بە بەزەیی تیا دروست نەکردووە، دڵێکی میهرەبانی تیا دروست نەکردووە، دەفەرموێ، یراؤون، بەردەوام چاوی لەوەیە خەڵک مەدحی بکا، وەکو باسمان کرد ئەگەر خەڵک چاوی لێی نەبێ وەڵا هەر ئامادەیە نوێژەکەشی نەکا و گوێشی ناداتێ و لە عقوبەی خوا ناترسێ و بەتەمای پاداشتی خواش نییە. بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاگادارمان دەکاتەوە یادمان دەخاتەوە دەفەرمێ ان اللە یحب العبد التقی الغنی الخفی لە صحیح مسلمدا فەرموودەکە هاتووە خوای پەروەردگار ئەو کەسەی زۆر خۆش دەوێ کە بەندەی ڕاستەقینەی خوایە سێ سیفەتی هەیە، التقی، زۆر خۆپارێزە لە حەرام، زۆر سنوورەکانی خوای پەروەردگار دەپارێزێ، زۆر پابەندە بە شەرعی خوای گەورەوە، الغنی، خوای گەورە بەسەری کردۆتەوە الحمدللە دەوڵەمەندە، دەستی بەخشندەیی هەیە، دەستی وەرگرتن و سواڵکردنی نییە، بەڵام الخفی، هەتا بڵێی لە بەینی خۆی خوادا خواناسە، خۆپارێزە لە حەرام، چاکەکارە، هەروەها الغنی الحمدللە هەبووە، دارایە، بەخشندەیە، زەکات دەدا، خێر و خێرات دەکا، مزگەوت دروست دەکا، قوتابخانە دروست دەکا، یارمەتی فەقیر و هەژار و هەتیوان دەدا، بەڵام الخفی خۆی گومناو کردووە، خۆی دەشارێتەوە، نایەوێ هەموو خەڵکی بە شتەکانی بزانن. ئەوەی کە فەڕز بێ، ئێستا نوێژی فەڕز وا باشە لەبەر چاوی خەڵک بکرێ، ئەوەتا نوێژی فەڕز لە مزگەوتا بە کۆمەڵ بیکەی، با دروشمەکانی خوای گەورە ئاشکرا بن. زەکاتیشت داوە تەنانت ئەگەر ئاشکراش بێ بۆ ڕیات نەبێ مانع نیە چونکە فەڕزە. حەجت کردووە فەڕزە. عومرەت کردووە کە فەڕزە و یەکەم جارتە ئاشکراش بێ ئاساییە. بەڵام ئەو شتانەی کە سوننەتن جیاواز لە فەڕزەکان زیاد لە فەڕزەکان ئەمانە بشاریتەوە باشە. تۆ شەو نوێژت هەیە تخوا حەیف نییە بچی لای خەڵک باسی بکەی؟ بە داخەوە لە دەیان خەڵک دەبیستین وەڵا لە خوا بەزیا بێت چەند ساڵە شەو نوێژم نەفەوتاوە. ئێ بۆ بۆ خەڵکی باس دەکەی؟ الخفی هەیە خێر و خێراتێکی هەیە یارمەتی هەتیوێک دەدا مانگانە یارمەتی ماڵە هەژارێک دەدا لەوانەیە لە 50 شوێن بیگێڕێتەوە هەر بۆی هەڵکەوێ منیش ئەوەندە یارمەتیە لە فڵان ڕێکخراو یان بۆ خۆم دەدەم بە ماڵی منداڵی بێ باوک یان بۆ هەژاران یان بۆ قوتابیان ئەوەندەم تەرخان کردووە با هەتبێ الخفی مادام سەدەقاتی سوننەتە با لە نێوانی خۆت و خوادا بێ هەیە شەش حەوت جار عومرەی کردووە. ژن و پیاومان بینیوە شوێن نییە لێی باس نەکا کە ئەوەندە حەجی و سوننەتم کردووە ئەوەندە عومرەی سوننەتم کردووە باشە لێگەڕێ بۆ دەبێ هەموو شتێکت هەر ئاشکرا بێ کابرا دەچێ بۆ عومرەیەکی سوننەت تەواف دەکا هەر سێڵفی دەگرێ دوعا دەکا هەر سێڵفی دەگرێ دەگریا دەبێ ڕسمی بگرن دوعا دەکا لە مزگەوتە هەر دەبێ ڕسمی بگرن ئێ باشە کامیرەی خوا چاوی لێت نییە نایگرێ پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی خوای گەورە ئەو عەبدەی خۆش دەوێ یحب بەردەوام خۆشەویستی خوات بەسەرا دەبارێ تەقواکار بی هەروەها خوای گەورە ڕەحمت پێ بکا دەستی سواڵت نەبێ دەستی دەوڵەمەندیت هەبێ و بەخشندە بی بەڵام الخفی زۆر خۆت ئاشکرا مەکە با زۆر کردارت هەبێ لە نێوانی خۆت و خوادا شاردراوە بن با هەموو شتێکت ئاشکرا نەبێ با تووشی دەمامکداری و ڕووپامایی نەبی ئەمە لە بواری دینداریدا، لە بواری سەخاوەت و بەخشندەییدا، لە بواری چاکەکاریدا کە بەرهەمی قیامەتی لێ هەڵدەگری. مرۆڤی دەمامکدار لە بەرهەمی قیامەت بەداخەوە مەحروم دەبێ و دڵ و دەروونی لە دنیادا ئاسوودە و ئیسراحەت نابێ. دووەم، میللەتی دەمامکدار. میللەتی دەمامکدار سیستمی سیاسی و حوکمڕانی وڵات وا لێدەکا کە کاربەدەستان خراپ بن و تەواوی سیستمی سیاسی وڵاتەکە تێک بچێ و هەمووان ناڕەحەت بن. میللەتی دەمامکدار لای کاربەدەست مەدحی دەکا، کە هاتە دەرەوە زەمی دەکا. ئەوانەی کەوا شێر دەخۆن لە دەرەوە، وەک فیلەکەی خاوەن شکۆ کە چوونە حزووری پاشا و دەسەڵاتدار و فەرمانڕەوای وڵات، لەوێ ئەو پەڕی ستایشی دەکەن، دەڵێن قوربان هەموو خەڵک ڕازییە. خوا دەست بە باڵتەوە بگرێ، خوای گەورە کورسی و پلە و پایەت بپارێزراو بکا، خوا تۆمان لێ نەستێنێ و بۆمان بێڵێ، بەڕاستی عالەم لەسەر دەستی تۆ هەر حەساوەتەوە. کەچی کە دێنەوە ماڵەوە، کەچی کە پشت هەڵدەکەن وانین. لە سەحیحی بوخاریدا فەرموودەکە هاتووە بە ژمارە فەرموودەی 7178 کە ئیبن عومەر عەبدوڵڵای کوڕی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوا لە خۆی و لە بابی بێ دەفەرمێ أن ناسا قالوا له إنا ندخل على سلاطيننا فنقول لهم بخلاف ما نتكلم إذا خرجنا من عندهم قال ابن عمر كنا نعد هذا نفاقا على عهد رسول الله صلى الله عليه وسلم عەبدوڵای کوڕی عومەر کۆمەڵە خەڵک چوونە خزمەتی و عەرزیان کرد قوربان ئێمە دەچینە لای بەرپرسەکانمان ئەچینە لای فەرمانڕەواکانی وڵاتمان دەچینە لای بەرپرسان لە خوارێ بۆ سەرێ فنقول بخلاف ما نتكلم إذا خرجنا من عندهم قسە دەکەین بە پێچەوانەی ئەو قسانەی کە لە دەرەوە، لە ماڵەوە، لە بازاڕدا، لە شوێنی کارماندا دەیکەین. کە دەچینە لای ئەوان مەدحیان دەکەین، کە دێینە دەرەوە زەمیان دەکەین. ئایا ئەمە هیچ خراپەیەکی تێدایە؟ ئەمە بە گوناه حیسابە؟ ئیبن عومەر فەرمووی، كنا نعد هذا نفاقا على عهد رسول الله صلى الله عليه وسلم. فەرمووی ئێمە لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم کە لە خزمەتیدا بووین کەسێک ئەم ڕەفتارەی هەبوویایە بە دووڕوویی و بە نیفاق حیساب دەکرا لەسەری. دەیانگوت فڵان کەس دووڕووە، لە لای کاربەدەستان قسەیەک دەکا، کە چۆوە ماڵە قسەیەکی تر دەکا. بۆیە زۆر زەروورە ئینسان لە لای کاربەدەستان حەقیقەت و ڕاستەقینەی وڵاتەکە بڵێ. چونکە ئەوان، کاربەدەست هەر دوو گوێی هەیە، هەر وەک تۆ مێشکێکی هەیە، هەر وەک تۆ دوو چاوی هەیە، لەوەچێ هەر نیوەی ژیانی فریای ماڵ و منداڵ و بەرژەوەندیەکانی خۆی کەوێ، نیوەکەی تری ناتوانێ بەسەر هەموو وڵات ڕابگا، بەسەر هەموو سستمی سیاسی و بەڕێوەبردنی وڵاتەکە ڕابگا، پێویستی بە کەسانێکە کە چوون بۆ لای حەقیقەت و ڕاستیەکانی پێ بڵێن. بۆیە ئەوان ئەگە بە دڵسۆزیەوە جوانیەکانی بۆ باس کەن، بڵێن الحمدللە لە وڵاتە ئەمانە هەیە، بەڵام ئەم کەموکوڕیانەش هەیە، بەهار لە ئەژنۆ نیە و هەموو خەڵک تێر و تەسەل نیە و لەوەچێ جەناب تەنها خۆت و دارو دەستەکەت باش بن ئەوانەی کەوا بە دڵی جەنابت مەدحت دەکەن بەڵام بەخوا خەڵکی تر بە ئاشکرا پێت بڵێین خەڵک ڕازی نیە لێت خەڵک ناعەدالەتی و گەندەڵی دەبینێ خەڵک لە بەڕێوەبردنی وڵاتەکە نیگەرانە بە ئومێدی خوا جەنابت دەستی خێرت هەبێ لە چاکسازیدا و چاکی بکەی بە زمانێکی شیرین بە زمانێکی نەرم بە زمانی نوسح و نەسیحەت ئاوا بە فەرمانڕەوا بوترێ و عەیبەکانی بخرێتە بەر چاو. حەسەنی بەسری ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، تولى الحجاج العراق وهو عاقل کیس، حەجاجی کوڕی یوسفی سەقەفی بوو بە فەرمانڕەوای عێراق. کاتێک کە بوو بە کاربەدەستی عێراق، سەرەتا کەسێکی زۆر ژیر بوو حەجاج، کەسێکی زۆر وریا بوو، زۆر ژیر بوو، زۆر وریا بوو و زۆر جوان کاروباری عێراقی بەڕێوە دەبرد. فما زال الناس یمدحونه، خەڵک چوون بۆ لای، ئەوەی دەچوو بۆ لای، ئەوەندەی مەتح دەکرد، ئەوەندەی بە باڵایا هەڵدەوت، ئەوەی دەچوون بۆ لای دەمامکدار بوون یەعنی تەنها ئەوەیان دەوت کە حەجاج پێی خۆشە هەموو مرۆڤێک حەزی بە مەدحە ئەوەندەیان مەدح دەکرد لە ڕووی خۆی حتی صار احمق طائشا سفیها واللە هەر ئەو خەڵکەی عێراق ئەوەندەیان مەدح کرد ئەوانەی کە دەرباری بوون کە میوانی بوون کە زانای ئاینی بوون کە فەرمانڕەوای خوارێ بوون کە دەچوون بۆ لای ئەوەندەیان مەدح کرد حەتا کردیان بە پیاوێکی دەبەنگی دڵ ڕەقی نەزانی نەفام خۆشی لەناو برد عێراقیشی لەناو برد مێژوویەکی ڕەشیشی بۆ خۆی تۆمار کرد بەڵام کاربەدەستان کاتێک کە ئینسان نەسیحەتیان دەکا دەبێ بەبێ تەجریح و تەشهیر و سوئی ئەدەب بێ. برینداری مەکە، کەسایەتی مەڕوشێنە، جوێنی پێ مەدە، تەشهیری پێ مەکە، ئینسان ئەدەب بنوێنێ لە ئامۆژگاریەکانیدا، بە زمانی نەسیحەت نەک فەزیحەت ئامۆژگاری کاربەدەستان بکە. دکتۆر هێمن خورشید لە دیوانی شوشەدا لە لاپەڕەی 29 دا باسی ئەو کەسانە دەکا کاتێک کە دەچنە لای فەرمانڕەوا کاتێک کە دەچنە لای فەرمانڕەوا فەرمانڕەوایەکی تازە هاتووە فەرمانڕەوای پێشوو ئینقلابی بەسەرا کراوە کوتەدا کراوە لابراوە ڕوخێندراوە ڕژێمە دیکتاتۆریەکان ئەمەی کە دێ بە حیساب چاوەڕێی چاکەی لێ دەکرێ دکتۆر هێمن خورشید لە دیوانی شوشە لە لاپەڕەی 29 دا دەڵێ بەتایبەت زانا ئایینییەکان، کەسایەتیە کۆمەڵایەتیەکان، ڕیش سپی و پیاو ماقوڵەکان کە دەچن بۆ لای ناڵێن قوربان دەرس لە ڕابردوو وەرگرە. ئەو فەرمانڕەوایەی پێش تۆ کە بە زەبر و زەنگ خۆی چەسپاندبوو، چونکە دادپەروەر نەبوو، چونکە ستەمکار بوو، ئەوە چارەنووسی بوو. بە ئومێدی خوا چاوەڕێیمان لە جەنابت هەیە دادپەروەری بچەسپێنی لە کۆمەڵگادا، گەندەڵی بنەبڕ کەی، کەمی کەیەوە، سفری کەی، دڵسۆزان لە خۆت نزیک کەیتەوە، ماستاوچیان لە خۆت دوور خەیتەوە، دڵسۆزان خەڵات بکەی، خراپەکاران سزا بدەی، بۆ ئەوەی هەموومان بە ئەمن و ئەمانەوە لەم کەشتی وڵاتەدا بژین. ئەڵێ ئەوان وا ناڵێن. دەڵێن گەر تۆ نەبی ژیان دەمرێ. گەر تۆ نەبی بە کاربەدەستەکە دەڵێن گەر تۆ نەبی ژیان دەمرێ. گوڵەباخ خۆی ڕەشپۆش دەکا و لە جیاتی گوڵ دڕک دەگرێ. گەر تۆ نەبی ئیتر قەت باران نابارێ. لە جیاتی ئاو لە ئاسمانەوە ئەمجارە تۆپەڵە قوڕ دێتە خوارێ. جا کابرایەک ئەوەندەی مەتح کەی جارێک دووجار دەجار بڕواتان هەبێ دەبێتە فیرعەون وا لە کەوڵی خۆی دەچێتە دەرەوە ئەڵێ وەڵا برا من نەبم ئەو عالەمە هەمووی دەمرێ لە برسانان و بارانی ڕەحمەت لە ئاسمان دەگیرێتەوە کەواتە دیارە من هەموو شتێکم ئیتر ئەمجا خۆی دەکا نعوذ باللە بە خوای ئەو میللەتە و ئەویش وەک دیکتاتۆرەکەی پێشوو خەڵکی دەچەوسێنێتەوە. سێمیان زەواج بە دەمامکەوە مەکە دەچیە خوازبێنی ئافرەتێک مەڵێ دەوڵەمەندم، مەڵێ کەسایەتیم، مەڵێ پلەی حیزبیم وایە، مەڵێ لە عەشیرەتی فڵانم، مەڵێ ئەوە شۆخ و شەنگیمە، بڵێ وەڵڵاهی ئەوەم کە هەم، ئەوەم کە هەم، بەبێ زیاد و کەم وەکو خۆی. ئافرەتێک، خوشکێکی بەڕێز، ئەوەتا خەڵک ناوێرێ ئافرەتی ئەم سەردەمە بخوازێت چونکە نازانێ دەموچاوی چۆنە، مەگەر دەڵێن بەیانیان زوو بچی کە تازە لە خەو هەڵدەستێ، یان کاتێک کە تەعزیەیەک شتیوانی کەسێکی نزیکی هەیە دەما ماسکەکەی پێوە نەبێ بۆیە وەکو خۆت خۆت نیشاندە بەو شێوەیە خۆت نیشاندە کە هەی لە کاتی زەواجا بۆ ئەوەی دوایی توشی گلەیی و لۆمەی بەرامبەرەکەت نەبی چوارەم دەوڵەمەندی دەمامکدار ئێستا کەسانێک هەن لە بازاڕەکانی کوردستاندا لە جیهاندا فێربوون کابرا دەبینی جل و بەرگێکی زۆر گرانبەها ئوتومبیلێکی زۆر گرانبەهای چەند دەفتەر دۆلاری بینایەکی گرتووە، کۆمپانیای فڵان، دامودەزگا، مێز و کۆمپیوتەر و چەندەها کارمەند، ئیشی پڕۆژەی هەیە، پارە لە خەڵک وەردەگرێت، دوایی هەر لە پارەی خۆی دەیداتەوە، یەعنی عەقڵی کابرا خۆی دەزانێ وەک مەنجەڵەکەی مەلای مەشهور کە ئەمە بە خوا هی ئەوە نییە، دەفتەرێ دۆلاری داوەتێ ئەڵێ مانگی 20 وەرەقە خێرت دەدەمێ. خۆی خۆی دەخەڵەتێنێ، ئەینا ئەزانێ دەفتەرێ دۆلار 20 وەرەقە لە مانگێکا خێر ناکا. بەڵام بە تەماحەکە ئەم بۆ ئەوی دەگێڕێتەوە عالەم لە خۆی کۆدەکاتەوە ئەمە خۆی هیچ نییە خۆی ئیفلاسە زۆی هەژارە هیچی نییە بەڵام بەو شێوەیە دەمامکێکی بۆ خۆی دروست کردووە کە خەڵک وا دەزانێت ئەمە سەرمایەدارێکی گەورەیە خاوەن کۆمپانیایەکی ناودارە حتا لە کتوپڕا دەڵێن تەقیەوە و فڵان کەس وەڵا ئەوەندە ملیۆن دۆلارەی ئەو خەڵکەی برد و هەمووی تاڵان کرد و هەمووی داغان کرد بۆیە ئاگات لێبێ هەر کەسێکت بینی بە جلوبەرگی جوان، بە ئۆتۆمبیلێکی گرانبەهای جام ڕەش، بە باڵەخانەیەک و قەتعەی کۆمپانیا و ناو و ناونیشانێک، ئەزیزم نەخەڵەتێی. ماڵی خۆتی مەخە دەست، متمانەی پێ مەکە، شتی لێ مەکڕە، لەگەڵی تێکەڵاو مەبە، خەڵکیم هان مەدە بڕۆن مامەڵەی لەگەڵ بکەن و دوایی خەڵک بێتە سەر تۆ، وەکو بینیومانە. پێنجەم سیاسی دەمامکدار. سەما سیاسی دەمامکدار کە باری بۆ کەس نییە، مەبدەئی نییە، بیروباوەڕی نییە. دکتۆر عەبدوڵا پەشێو لە شیعرێکا کە درێژە و ئێمە کۆپلەیەکمان لێ وەرگرتووە، لە دیوانەکەیدا بە ناوی هەسپم هەورە و ڕکێفم چیا لە لاپەڕەی 459 دا دەڵێ، دکتۆر عەبدوڵا پەشێو باسی ئەو سیاسییە دەمامکدارانە دەکا دەڵێ، ڕووی لە شام بێ کەوڵی شێری لەبەردایە. ڕووی لە شام بێ کەوڵی شێری لەبەردایە. نەعرەی عرووبە لێ دەدا و دەگرمێنێ. ڕووی لە قوم بێ، لە ئێران، ڕووی لە قوم بێ زولفەقاری عەلی پێیە و سەری یەزید دەپەڕێنێ. ئەو سیاسیە دەمامکدارانە بەرژەوەندیخوازن، وەفایان بۆ هیچ کەسێک نیە چونکە خاوەنی مەبدەء نین. ئەوانە زۆریان دوای مردنیان فایلەکانیان دەردەکەوێ کە جاسوسی وڵاتان بوون، کە سەر بە ڕژێمەکانی پێشوو بوون و ڕووی ڕاستەقینەیان ڕۆژێک بۆ میللەت دەردەکەوێ. شەشەم سواڵکەری دەمامکدار کە بەداخەوە فەقیر و هەژارێک بۆتە قوربانی کە فەقیر و هەژاری ڕاستەقینەیە لەم مانگی ڕەمەزانەدا وەڵڵاهی موستەحەقی زەکاتەکەتە موستەحەقی زەکاتی فتر و سەر فترەکەتە بەداخەوە خەڵک لێی تێکچووە چونکە کەسانێک دەبینێ ئەوەندە بە کزۆڵی بە ڕەشۆڵی ماڵێکی گرتووە کولانە خانوویەک خەریکە بەسەریا دەڕوخێ هەموو شتەکانی وا نیشان دەدا کە ئەمە موستەحەقی شەرعیە بەڵام لە واقیعیشا وا نییە. خەڵکەکەش دواتر کە بۆی ئاشکرا دەبێ ئەمە سواڵکەرێکی دەمامکدار بوو، ئەمە هەبووە، بەڵام فێری ئەم بەزمە بووە، فەقیرە ڕاستەقینەکەمان لێ تێکچووە. فەقیری ڕاستەقینە کە ئاوا خۆی زەلیل ناکا و ناکڕوزێتەوە و نالاڵێتەوە، بۆتە قوربانی ئەو سواڵکەرە دەمامکدارانەی کە بەو شێوەیە خۆیان نیشان دەدەن و زەلیل دەکەن و لە ڕاستەقینەشدا وا نین. چاو لێ دەمامکداری چ مەترسییەکی هەیە بۆ سەر کۆمەڵگا لە هەموو بوارێکەوە. ئەوانەی کەوا لە فەیسبووکە حەوتەم دەمامکداری فەیسبووک ئەوە ئێمە شکر لێی نازانین و لەوانەیە ئەو گەنجانە بیزانن و بیستبێتان لە فەیسبووکە هەیە کوڕە خۆی دەکا بە کچ پەیوەندی لەگەڵ چەندەها کوڕ دەبەستێ گفتوگۆ دەکا ئیتر دواتر حەیای دەبا داوای پارەی لێ دەکا هەیە کچە خۆی دەکا بە کوڕ لە کتێبێکە بابەتێکم خوێندەوە زۆر سەرنجڕاکێش بوو لەو کتێبەدا دەڵێ مامۆستایەک کەسێکی زانا و پیاوێکی بە حرمەتی وەکو جەنابتان کەسێک دەچێت بۆ لای ئەڵێ مامۆستا هاتووم بەڕاستی وێرانم ئەویش دەڵێ پیاوت کوشتۆ بە سوعبەتێکەوە بۆی کە تۆزە فەرحی بخاتە دەڵێ وکڵە پیاوی پیاو کوشتن نیم ئەڵێ تەعەدال لە ناموسی خەڵک کردوە دەڵێ بەخوا ئەوەشم پێ نەکراوە شکور لەوانەش نیم ئەڵێ ئەی بەهۆی چیەوە ئەڵێ ئەنتەرنێت سەرگەردانی کردم مامۆستاکەش پێی دەڵێ ئەنتەرنێت کەس سەرگەردان ناکا ئەنتەرنێت بەهرەیەکە خەڵاتێکی خوایە ئەگەر بۆ چاکە بەکاری بێنی ئێستا ئێمە لەڕێی ئەم سۆشیال میدیایەوە دەنگمان بە جەنابتان لەم مزگەوتە بچکۆلەدا بە ئەمەندە خەڵکە دەگا بەڵام لەڕێی تۆڕە کۆمەڵایەتیەکەمانەوە بە هەزاران خەڵک ئەم وتارە دەبینێ لە هەموو وڵاتی دنیا دەیبینێ ئەمە ڕەحمەتی خوایە ئەمە بەرەکەتی خوایە هیچ کاتێک ئینسان ئەوەندە ناتوانێت دەعوە و بانگەواز بکا وەکو ئەمڕۆ ئەڵێ درێژی نەکەینەوە بەسەرهاتەکەی وتی وەڵاهی شەوێک ئێمە خانوەکەمان دوو قاتە من لە قاتی خوارەوە بووم خوشکەکەشم لە قاتی سەرەوەی و دایک و باوکمانیش لە ژووری خۆیاندا خەوتبوون هەر یەکەمان لە ژووری خۆمان بووین لە نیوەی شەودا لەسەر ئەنتەرنێت لەگەڵ کچێکا قسەم دەکرد کە بە حیساب کچ بوو ناوی خۆی نابوو فریشتە منیش خۆم ناو نابوو فارس ئەدڵێ گفتوگۆمان دەکرد وتم بۆی کە دڵنیا بم کچی هەر بە نووسین وێنەی خۆتم نیشاندا وتی ناتوانم لەبەر بواری کۆمەڵایەتی و دواتر تۆی کوڕ سوی ئیستیغلالم بکەی و ئیستیفادەم لێ بکەی و هەڕەشەم لێ بکەی ناتوانم خۆم نیشاندەم ئەڵێ لە دواییدا وتم تەنها شوێنێکی جەستەتم نیشاندا ناچارم کرد بە قسەی خۆش سینەی خۆی بۆ کردمەوە و سنگ و مەمکی دەرکەوت و من تەماشام کرد ئەڵێ لە دوای ئەوەوە لە دوای ئەوەوە وتم وتی با پشوویەک بدەم دواتر وەرەوە خەت وتم زۆر چاکە منیش دەچم قاوەیەک دەخۆمەوە وتی منیش دەچم قاوەیەک دەخۆمەوە هاتمە مەتبەخەکە بە بێ چرپە دەرگام کردەوە سەیرەکەم خوشکەکەشم لە قاتی سەرەوە هاتە خوارەوە بە بێ چرپە خۆی کرد بە مەتبەخەکەیا وتم چییەکەی وتی قاوەیەک دەخۆمەوە وتم ئەی تۆ وتی وەڵا منیش قاوەیەک دەخۆمەوە خورپەیەک بە دڵما هات ئیتر بە ڕاستەوخۆ پێم وت وتم تو ئەو خوایە تۆ فریشتەنی سڵەمیەوە وتی ئەی تو ئەو خوایە تۆ فارس نی وتم بەرەوەڵا لەیەک ئاشکرا بووین ئەوەی کە خەریکە دڵداری بەیەکەوە دەکەین خوشک و براین بەڕێزان دەڵێ زۆر پەشێو حاڵ بووم زۆر پەشێو حاڵ بووم لەو کاتەدا بڕیارم دا کە سەری خۆم هەڵگرم بەڵام لە دواییدا دایکم ئامۆژگاری کردم مامۆستا ئامۆژگاری کردم کە بە هەر شێوازێک بێ زەواج بکەم و ئەو بابەتەم لەبیر بچێتەوە بەڵام خوشکەکەم خۆی سووتاند و منیش لە هاوسەرم جیا بوومەوە و مامۆستاکە لە سەری خۆی هەڵگرت و بێ سنوور ماڵەکانیان سەرگەردان بوو. کەواتە دەمامکداری بەدبەختیە بۆ دنیا بۆ قیامەت خوای گەورە لەو بەڵا گەورەیە بمان پارێزێ و ڕەحم بە هەموو لایەکمان بکا ڕووی ڕاستەقینەمان هەبێ سەرفرازی دنیا و قیامەت بین والسلام علیکم ورحمة اللە وبرکاته.